بینرانی بەڕێزم کاتەوە کاتێکی ژیانتان شادی و کامرانی بێت. بەرنامەی ئەمجارەی بەڕاشکاوی لایەکێک لە محورەکانی شەڕا. ئەمجارە ئێمە لە محوری گوێری ئەو محوری کە ماوەیەکی زۆر زۆرە لەگەڵ هاتنی داعش شەڕ و پێکهاتنی زۆری تێدا ڕووداوە. چەندین پێشمەرگی خارەمان لێرە شەهید بوون. ئەو محوری کە تا ئێستاش بەبەردەوامی شەڕی تێدایە، تەنانەت لەم ڕۆدا کە ئێمە ئەم بەرنامەی ڕیکۆرد دەکەین بۆ دوێنێ چەند شەڕێکی قورس لە نێوان هێزی پێشمەرگەی کوردستان و شەکدارانی داعشدا ڕوویدا بێت. لە مەڵقەی بەرنامەکەماندا دەمانەوێت قسە لەسەر بارودۆخی هێزی پێشمەرگەی کوردستان لە محوری گوێر بکەین. هەروەک دەمەوێت لەگەڵ میوانەکەم کەمێک بگەڕێینەوە بۆ ڕابرد و قسە لەسەر چەند کەیسێکی ڕابردو بکەین، لەوانەش شەڕی ناوخۆ و زیانەکانی بۆ کوردستان، لەوانە هەڵوێستی میوانەکەم لە ناو پارتی دیموکراتی کوردستاندا، هەروەها هەموو ئەو قسانەی کە سەبارەت بە میوانە بەڕێزی من دەکرێت، سەبارەت بە ناکۆکیەکانی لەگەڵ چەند کەسێکی ناو پارتی دیموکراتی کوردستان. میوانی ئەمجارەی بەرنامەی بەڕاشکاویش مامەسا جەمال مۆرکە بەرپرسی محوری گوێری هێزی پێشمەرگەی کوردستانە. مامەسا بەخێر بێیت بۆ بەرنامەی بەڕاشکاوی. زۆر سوپاس. زۆر خێر بێت سەرچا. ئەم شوێنی ئێمەی لین کوێیە؟ ئەمەوێت بە کورتی ئەگەر وەسفەکەم بیتێ. بەناوی خۆی گەورە و مهرەبان، ئەو شوێنە بە عامی منتیقەی شەمامچی پێ دەگوترێ، نزیک شارۆچکەی گوێڕە و بەزەبەت دەوروبەرەکە لە نزیک گوندی زاگە و شەمشولەیە و دەتوانی بڵێ ناوەڕاستی ئەو ناوچەیە کە بوویتە واتیها لە بەرامبەر بە تروریستانی داعش. کاک جەمال، بوو ماوەیەکی زۆرە چەکدارانی داعش لە زۆربەی محورەکانە، تا ڕادەیەک دەتوانین بڵێین بێدەنگن، بەڵام لە محوری گوێر بەبەردەوامی شەڕ هەیە. هۆی چییە؟ وەڵای هۆی گوێر خۆی هۆکاری زۆری هەیە، هەر لە سەرەتای هاتنی داعش و هێرشکردنیان بۆ سەر کوردستان. ئەگەر تەماشای بکەیت دەتوانی برەی لەگەر فرسەتیان لو ئەو سنوورەکانی هەولێر ڕاستەوخۆ تەرکی سەر گوێڕیان کرد. گوێر لە مۆقعدا مۆقعیشی استراتیجیە بە نسبەت نزیکی هەولێر کە پایتەختی هەرێمی کوردستانە، دەڕووی سەدای ئاستی نێودەوڵەتی و ناوخۆش تاثیری خۆی هەیە. لە هەمان کاتدا ناوچەی گوێر بەشێکی زۆری عەرەبنشینن. ئەو عەرەبنشینانە بە حوکمی باگرەوەندی پێشوویان خەلفیاتەشیان هەیە، هەرچەندێک ئەوان بێدەنگن تا ڕادەشی زۆربەی هەرە زۆری خەڵکەشیان بەگەکەن بەس بەو شێوەی نا. بەڵام ئەگەر ئەمە بیر بکەین و برێن لەگەر ئەمانە و مۆکوبری خۆت لەگەر کورت خۆیان مۆکوبری بەیەک دەزانن نا. بەڵام لەگەر ئەو واقعەتەی کە داعشش دەوێتی بیسە پێێنی و پێڕەوی بکاتن لەگەر نین. لەلایش تریش مەئوەری گوێر کلیلە لە هەر حالەتێک لە گوێر پێشڕەویان کرد، مەحوەری غازر، مەحوەری مەخمور دەبی حساب لە بەخۆی بکە، لەبەرەوەی بەرگری پێ ناکرێتن. هەروەک پێشوش کە داخلی ناوگوێر بوون یەکسەر مەحوەری گوێر مەخمەری مەخمور نەیتوانین بەرگری بکاتن و بەبێ مقاومەتی والا ناچار بوون پاشەکش بکەن بەرەو شاخی قەرەچ. بەڵە، باشە. بارودۆخی هێزی پێشمەرگە لە محوەرەیە چۆنە؟ بودجێی هێزی پێشمەرگە چۆنە؟ لە ڕووی کەلوپەلی سەربازیەوە هێزی پێشمەرگە چۆنە؟ وەڵای من ناتوانم برێم خراپە، بەس لەو باشەش نییە. یعنی مەوقعی وا ئەساسی کە پێویست لە فاسیلەی 150 مەتر تا 300 مەتر لە دار ماداری کە ئەوەی ئەمن لێی بەرپرسم لە 25 کیلۆمەتری دەوروبارەوە، وەکو پێویست ئەو چەکە دیفاعی لێ نییە. تەنانەت ئەو چەکەی کە هەشە بەشی زۆری چەچی کەونەیە کە پێشتێ من مەسئولی سوپا بووم، لەلای خۆم لە مەقەڕەکەی خۆم هەم بوو و لەگەر هاوکارێکی جەنابی سەرۆک بارزانی لە پاش شەڕی گوێر کە پێیانداین، باقیتر ئەو چەکانی دەتوانم برێم کە هاتووە هاوپەیمانان هاوکاریان کردیا تا ئێستا یەک دوو لە بیکەسیشماوە نەگرتیە. وەڵاهی ئەویش بە حوکمی هەندێک جار هەیە هۆکاری وا دەرین کە گوایە ئەو لەشکری ئەو هێزەی کە لێرە دروست بووە ئیمکان هەیە سەر بە یەکەی هەشتایە یان شێوازی تری دەدەنا قەڵم. هەرچەندێک ئەمە لە ڕووی ئینتیمای ئەسبی و هەرچەندێک خۆم بە کادری پارتیم خۆشم بە پارتی دەزانم، بەڵام لە ڕووی تەنظیمکردن و ڕێخستنەوە
زیاتری وەکو لەشکری کوردستانی لەشکری کورد تعاملم لەگەڵ باشە بەڵام یەکەی هەشتا و بۆ نمونە یەکەی حەفتا لە هیچ محورێکی کە شار هاوکاریان وەرنەگرتوە لەلای ئێمە ڕاستەوخۆ وەزارەت پێشمەرگە پێی نەداون یەکەی هەشتاش پێی نەداین ئەوە واقعە یعنی یەکەی هەشتا لە هەموو محورەکانە وەری نەگرتووە دەتوانم بڵێم وەری گرتووە بەڵام معلوماتی دەقیقم نییە بەس ئەوەی لولایمە هیچ پێمان نەدراوە ئەوەی کە جنابی سەرۆک بارزانی مەبلەغی پارەی تەخسیس کرد لە بۆ دەحمی ئێمە باشە بارزانی وەکو چی تەخسیسی کرد وەکو سەرۆکی پارتیا وەکو سەرۆکی هەرێم وەڵا وەکو سەرۆکی هەرێم لەبەرەوەی بەخۆی فەرماندەی گشتی لەشکری کوردستانە بەڵام لە ڕاستیدا سراعی عەفتا و هەشتا وای کرد کە وەزیری پێشمەرگە نەتوانی هاوکاریمان بکاتن ئەگەنە وەزیری پێشمەرگە سەرەتایەکەی خۆشی هات سەردانی کردین بۆ وعدشی پێدان بەڵام هیچ پێ نەکرا بۆ سراعی ئەو دوانە نهێشت هاوکاریتان با حکمی ئەوەی گوایە ئەمە هێزێکە لێرە دروست بووە لەشکری پارتیا و ئەوانیش قبولیان دەکرد لەو ئەوەی کە کێشە دروست نەبیتن لەلایەن جنابی سەرۆکەوە کە ئەو شتە هاوکاری ئێمە کرا بەڵام ئێمە چەکێکی زۆر بەهێزترمان هەیە لەو چەکانی کە پێمان بدرێویان هەیە ئەویش مەوزوعەکە بیر و باوەڕە باشە یەکەی حەفتا بۆچی ناڕازی بوون لەسەر ئەوەی کە هاوکاری لەوە بکرێ ناڕازی بوون لەوەی کە دەبێت بەو مقابلەش لەشکری هێزێکی تر دروست بکرێتن بۆ ئەوەی وکوتێ پەنجا بە پەنجا بۆ ئەم هێزی ئێوە هێزێکی جیاوازە لە یەکەی هەشتا نا بەڵام ئێمە لە کۆمەڵێک پێشمەرگەی ماندووی پێشتر کە خۆی حساباتە مەسەلەن ئەو ژمارەی کە لە یەکەی هەشتاهێتی و یەکەی عەفتاهێتی لە میزانەی وەزارەتی پێشمەرگە سابتە هەر کەسێک میلاکاتی خۆی هەیە ئەوەی ئێمە لەبەر ئەوەی مەعوەری گوێر مەعوەرێکی ئەو کبرەی زۆر عەساس و دەتوانم بڵێم تا ڕادەشی حساب بۆ نەکراویش بۆ شێوەی کە وای مەترسیە فەزاتی هاتە پێش ئەوەش میزانەیەکی پێویستە کە ئەو لەشکرە دامەزرێتن بۆیە لازارش هەندێک کێشەمان هەرماوە باشە بەڵام قسە لەسەر واکرێت ئەوترێت کە جەمال مۆرتکە خۆی هێزێکی بۆ خۆی دروست کردووە لە دەروی هێزی پێشمەرگەی کوردستان ئاخر خۆی ئەوە کێشەکەیە ئەمن لە سەرەتای ژیانی پێشمەرگاتیمەوە کە لە 34 ساڵ دەچیتن ڕاستە پارتیم و ئێستاش خۆشم بە کادری پارتی دەزانم بەڵام لە هەموو هەنگاوەکاندا بۆ پارێزگاری گەل و نیشتیمان وەکو پێشمەرگەیەکی کوردستان تەعامولم کردووە و پارێزگاریشم کردووە ئەو هێزەی کە دروستش کراوە چەندین جار داوام کردووە کە من وەکو وەزعی تەندروستیم و ئێستای ژیانمدا ئیمکان هەیە لۆ زرورەتەک پێویست بیتن ئەم لێرە ببینی و باقیتر فەرماندەیەکدا بنێم ئەو هێزە تەسلیم بە وەزارەتی پێشمەرگە یان یەکەی هەشتا بکرێت لێرەی باشە پێشتر ئێرە ئەم مەحوەرە کەسی کە فەرماندەی بوو کە ئەندای مەکتەبی سیاسی پارتی دیموکراتی کوردستان بوو چێ کاکەمین نەجار نا کاکەمین مەسئولی مەحوەر نەبووە کاکەمین فترەیەک سەرەتای شار کاک سەید عەولاد دەستنیشان کرا بوو بۆ بە مەسئولی مەحوەری مەخمور گوێر و کاکەمین بە حکمی فەرماند مەسئولی سەرکردایەتی هەولێرە و بۆ هاوکاری کردنی لەو سنورە بوو و لەگەڵ هەواڵان هاوکار بوو باشە بۆ ئەو لابراوە تۆ خرایتە شوێنی ئەو لابرانی ئەو وەکو ئەرچی خۆی چوە ئەرچی خۆی ئەگەنا وەکو لابران لە بەرپرسیارەتی نەبوو لە ماوەندا و منیش کە هاتمە ئێرە لە ڕاستیدا وەکو خۆ بەخشە کاتمە ئێرە لەبەرەوەی ئەو ڕۆژەی ئێوارەی کە داعش لە عەفتی هەشت ئێوارەکەی من لە شاخ قرەچۆ بوو شەڕ بوو لە منتیقەی کوشاف و سەرساقی ئەو دەوروبەرەی بە حکمی پێشمەرگایەتی و واقعەتی ژیانی پێشمەرگایەتی تەعاملی ئەو واقعەت ئەوم نەکرد کە برێن تەندروستیم نا لەبارە و نەچمە بەرەی شەڕ هاتم بۆ سەردانی هەواڵان و هاوکاری کردنێن ئەو بابەتانی کە دیم گوێڕگیرە وەزعی هەولێر تێک چوو ئەو ڕۆژە پێویست بوو کە من بێمە ئێرە وەکە هاتمە ئێرەش بەسەر ڕێی خۆم هاتووم کە گەیشتمە ئێرەش ئاگاداری جنابی سەرۆک بارزانیم کردەوە زۆر پێخۆشحاڵ بوون و داوام لێکرەکە خەمخۆری ئێرە خەم لێرە بخۆم لەگەر هەواڵان و پەیوەندی کردمان هەر ئەو شەوەتوانیم لە دەوری نزیکەی 100 تا 150 پێشمەرگە کۆ بکەمەوە هەواڵانی ئاسایش لێرە بوون و تەشکیلاتەکانی برێن لیوای نەفت لێرە بوو کاک مەلا فایق و لێک دوو ڕۆژی پێچوو لقەکانی تریش هاتن وەکو لقی 26 و لقی 10 هاتن بۆ ئێرە باشە ئەو ئاڵوگۆڕە پەیوەندی بوو دوو شکستەوە نەبوو کە لە گوێر ڕوویدا بێگومانش هۆکاری هەبوو تەمەن گوێر شکستی گوێر شتێکی خراپ بوو
و بلام اوندش بيم گوتي حساب بو نكراو بو يك دوانا مثلا من كان امن روجي جج و روجاني باش جج شبيش گشتني گويرش حاتم سرداني گويرم كر سرداني مخمورم كر شو ملاي غازرو بحشي قو او دورو بري و بسوني خون براپورتك دا بزنه بسرق بارزاني که ضرورت یا گویر سابی با بکره باشه ایسا حسابی با بکره وزارتی پیش مگه حسابی با بکره وکو وزارت قوله هنده که کاری من بکر بس تا ایسا نه کرد قوله باشه اما این رشکاوانه والا من بیتو لم هفته کشه اگر رویده ل شنگل نزی که شنگل کسی جیره و ترکم کسی هزی که دروس کرده لدروی هزی پیش مگه بودستان و بم بیانون دزگیر کرده بله اما ای توش لدروی هزی پیش مگه کردستانیه؟ نه اما لگر شوی یکم که حتم ایرا پاش اوی به زهودی همو لایچی گویر من گرتوا و لبارگای خوم لیر لخوار ایرا دوام کرد اما ایش مهمم تاو بو ایشی من نیا ارشی من لپرلمانم اندام پرلمانم و تندرسشم تاو نیا وزیری پیشمرگ شد و فارزگاری هولیری شد و همو تشکیلاتی قوتکانی شدن پیشتریش قوتی عفتر شندشان لیره بون فهم گوتن امن تواو ارچی من اویا به حوالک در نشان بکنو سر به وزارت پیشمرگ هجماری دکن یکی هشتاوری دگریتن مهم اویا امن مهم هم تواو بون و امرو دوام لیکره کبی منیمو استاش لازم چه دوام لیکره دیگه منیزو؟ هم لسروکایتی هرم زنابی سروک بارزانی و هم لوزارتی پیشمرگا و هم لتشکیلاتی تریکا محور تاکسیلوان وزیر پیشمرگا خود دوائی وزیر پیشمرگا فابدونی خوی پشانده به هاوکاری کردن من و بر خستن من و قولشی پیدان کوا 500 پیشمرگا من لوریک بخن و سر با وزارتی پیشمرگا بی بلام کار گفته و دیجنه روان کرده و لو مقابله کردنی و توابونی که امریکا من در بکره بکری نسل وزارت پیش مو تشکیلات اینو درست که برپرسیان لود از نشان بکره لبرو چی پیام گفتی صراعی بینی هفته و هشتا بریار که من الغا کرده اما یه به تایی پیام بلای یکی هفته چه نرسایی در بری هر هفرانی لنه وزارت پیش مرگ ایسا یکی هفته کسی هنی لیره لا سنو لنه پیشتر هایم بو سرطای گرتنوی گر کاغ انور لیره بو و تنسیقش من پیگوه بو و موقع ایشان لو دست نشان کرد. یعنی هزی یک چیتی باش دار بود لگال تانا لعازد کرد نوی گویرا. لطرفی شیخ شروان و عوین بره. نه هر نه گویر خواهد. با روشی برین او که اوان لشرفی خواهنه و پاش نیور روکه داخلی گویر. زور باشا. ماما ساگر واس لوه بیانم. پرسیاری که زور زور لسر تو دروز بود. قصه یکی زورش کرد، رنگ خود هنده که بیست دیتا دسته فرصت یکی باشه، نه برنامه یکی بگو برنامه برنشکایی بله ما مثلا جمال مرد که بو ویلی هد والله امن، به نسبت من امن چشیشی خیزانی بو نه مسئله سیاسی بو نه هیچ بابتش در اقلت یک بولن او خیزانی خو و برنشکاییش باکم بو که من هندک شیده که دمیش پیه ناراضی بو با اکمی موقع سیاسی و عسکری و کاملایتی خوام پیم خوش نبا اوشتانه بکرده لنسی که تکاری اوی کلی عادز بوینو وزی من ویلی هم بله باشا بسی اوه کرد که او الان یعنی بشکل هو کاری اما پیوندی به مسئله سیاسی او هوا وزی من؟ بله نخیر به هیچ شوی هیچ بو جمال مارد که باو بس اوی لسر او کرد که الان همیشه حالی اوی داولن او پارتی ها نفوزی سورانی کن زیاب کرد و زالی هم که بسر برزانی کنه او بحکس هوا من لزاخوی تا دگات خانقی و استاش لیرش اما پیشمرگی بادینانی شما هیا لگلن دایا و پیشمرگی چمچمال و پینجین و منطقه سلیمانی شما هیا و کرکوچ شما هیا و برزانی شما هیا و سیدکان و همون نوچکانی کرزن و حکم اوی پیوندی کنی من لجیانی پیشمرگاتی لحشتا کنی با لگر کادر و پیشمرکانی بادینان و بارزان و سلیمانی و کرکوکو و تنانت لگر احزاب کنیش دا امن اوشتان نامیشی من دانیا برم بینی فرقی و منطقه و منطقه
کات خویم پیش مرگ بوم لوس نوی استای که امله دانش تینا لحش تاو عف ببریاریک امن نقل نوتی شقلا وقت احتمال و هند کفال وات سور دکه که امن نقل سونی نوتی شقلا و بالی سام بکریم امکان او دسلا او توانایان او ايش شوازه ايش كني كامل يره هم بو قرارات وبريار ايش كني او بابتان نمره ولكن بعكسه زار زار استفاده شم كرت استا و اوكاتش توانيم باشتين نمونه تشكيله لا شنو شقلاو بتايبتي لسالاني 88 بغرتني معمل قير والربايه كان سرزاده عزران و دفاع كرني شرج مانك زياتر لا شاخي ماكوك وشير شربو تا دغاتا تشي و تشوي امبر پرشاد بالا زور باشا بس یوت کدوت او کشه کواب نه هات و کشه خزانی بو لگا با که کشه تا بو هند لگا با کشه نه بو لگا را وای بو پیشمرگه یک بو کروش فقیر بو پیشتر ماری ل ایران بو خان وشیل خو گرت بو و کو هم او خانونه من شاو خانونه ورت با کوم یوی عقل تکات پیش بام دشت او خانیا داجير بكاولي بستين بزوتي بكمش قبلهم نكر دبري بتم امكو ام الله خانيك دينا او جنا خاني ديا بس بدا خو عندك على عبراني وزاره الزراعه زياده التسهيلات يعني لو كدو خانك تشوف بناي خوي كدو مش ناراسي بويكا او خاني او بيج مريلو بناي خوت كدي او بيج مغش بيج مريلو حق خوتي وشي من حق جياني هي خانوي باش مال حكومتي كما تو وكو او قنا غني كبيشو بناي بيج مرغو كادر كان دكرا او شق خوتي بناي بكريتن لو بنای خود کردی. بله، زور باشه. بس خانوت کرد. سر سر واکن که الان ما مثلا جمال مرکه خانوی که هیل برم بر وزارتی پیش مرگه. بله. بس یه واکت که اون او چه طوابی ملک شهروانی بو شهروانی افرازی کرد و تنها خانو که او ماوتو. بله. چون بو مده گیره کر یعنی تی او خانو سر... او خانو خات خوی بزد لنوت یک که هاتوین كل الروج رافرين هاتين لو يوكو أو أو هم أو زارن كادر من إجمالي خم لنا القانون دابنهم أو كاتي تن مال مسيح اشتدابو براستي كت مال مسيح اشتدابو نمش تدخل يام بنو خانو شجات سولبو هو يدو خانوا لباش قرانا كانوا نهتو سارو أو بابتانا وزارتي بيش مرقا بناوي أو هي أي أركاني لداب مدتن او کاتی که جبر فرمان بر رحمت بی وزیر بوله که کا قادر قادر زیگری وزیر بون با بریارک و موافقت هر دو مکتب سیاسی مالکان هندر کرد بله. که دریان کرد لبری اوی بکرد های ارکانی وزارتی پیش مرگا یکسر کرا مقر تایبتی لشکری یشتی که شیخ زعفرو کومنگ لحوالانی سرکردائیتی و کادر سربازی کن وكو بارگاهش سربازی کردیان مقر خواه کلا نهتو ششو لپاش وضعی هات نپیش سیویشی آبو او بابتانا خانی چول بو که چول بو منش داوام کرد با حکم اوقاتی مسئولی سپاش بو و مالی من که پیشتر خان وکم هبولا جرشی نوشاری قرب بارغی و ازعاز کردن زیرانه کانو او بابتانا ولو استاش زیرانه کانی که عمل نهاتو دو سه و چار کلی من دوام انده کرد مسی نو بینده رکا گوتم ناس مو بینده رکا او خانوانه او خان دو خانو لبوم باشه ما قررو مالی خومی نده و او پیش مرگ خانوان چول بچو منه او خانو وکو صدان هزاران او پیش مرگانه که حق خویتی لنه او خانو اگ دابر جیتی نمیش نه او خانو سامل که خواته؟ نه خواته بیه؟ وان تاپو نکردو نه انکل دو زور باشه لکاتی بانگاشو یه هلجاردن گرانی بیشی که ملی گرانی که بسر تو ایوات که سرو که لیستی پرتی بوید کشی که لیه دروز بو خزانی و خانواده جبر فرمان بولام و بولام کاری تید بود اوی که من لیادم بله گرانی که بس یه وقت که تو جبر فرمان راونا و ایسا بوم یک را کرو تو او راونا یعن او تو راونا خوام فیم خورنی او بابتا باز کم لوری با با حکمی اوی بده خوال خوش بود که زبر نماوا انسان که او بود بلام اخوی او شر زیادتر او گورانیا لشر زیارت گوترا اوان هیز شنهینا زیارتو نزیش خورانو قراسن زیان گرت با اوی برو سری بلند برگ کون
ئێمەش ئەو کاتە لە کەزنزان بووین هێزی سوپای دوو هێزەکی بەهێز بوو بەهێزێکەوە چوین و لە ناوچەکان ئەو ناوچەیە کە درێژیان کردبوو داگیریان کردبوو بە چەند سەعاتێک لێمان سەندەوە ئەوان بەرەو مەتەپەیست ماقولی ڕۆشتن پەشیمان نیت لە شەڕی ناوخۆ ئەڵێن تۆ ڕۆڵێکی زۆر گەورەوە جێڕاوە لە شەڕی ناوخۆیە بەڵێ ئەمن هەردوو لەم جێڕاوە شەڕیشم کردووە و دەتوانم بڕێم حامیلەشی زۆر زۆرش بژمە لۆی کێشەی ناوخۆ دروست نەبێت پێش بەڵام تەبیعاتێکم هەیە هەتا پێم بکرێ دەست پێشخەر نیم وە زوڵمیش ناکەم و تشتی کەمیش قبولم نییە بەس بەڕاستی شەڕی ناوخۆ ئەوە بەکو مەسیری هەموو ملەتێکە لە قۆناغی پاشماوەی دەرە بەگایەتی بەرەو سەرمایەداری و بەرەو فکری دیموکراتیەت و قبولکردنی یەکتری ئەو جۆرە شێوە ئەو شەڕانەی لێ دروست بووە هەر لەگەلی ئەلگەلانی ئەمریکا تا دەگاتە ئەوروپای ئەوەی کە کراوە من بە بیر و باوەڕێک کردوومە ئەوی مەقابلشم کردی بە بیر و باوەڕێک کردی کەواتە لە شەڕیشدا کەس وەکوبرەی خێر پێک ناکاتە ئێمە کە شەڕیشمان کردوی دیفاعمان لە خۆمان کردیە وا شەڕ کە لە هەر لێر دانەسەپا وا شەڕی دەستژیشانە سەر هەو لێر نەکرد و ملک و ماڵی خەلکییان داگیر نەکرد ئێمە قەت دەست پێشخەر نەبوو و هەولیشمان داوە لەوەی دائیمەن کێشە لە نێوخۆی کوردن نمونەشمە ئەوەیە کەمە جەولەی یەکەمی شەڕ دروست بوو کە من ئەو کاتەی تێگری قیادی منتیقی هەولێر بوو مامۆستا بەکر قایدی منتیقی هەولێر بوو جەولەی یەکەمی شەڕیش تەواویش بوو بارەگای مەقەڕی قیادەی هەولێر لە جێیشی یەگرتوو وەچی خۆی ماڵ زۆر باشە ناوبڕێکی کوردوەرە گرین و پاشان ناوبڕە بەردەوام بین لە گفتوگۆکان بەڕێزان جارێکە سڵاوتان لێبێت مامۆسا ئێستا جومال مۆردکە لەسەر کام باڵی ناو پارتی حیساب بکەین وەڵاهی ئەمن پارتی چەند باڵی هەیە دوو ماڵی هەیەیان پارتی یەک ماڵی هەیە ئەم وەکو پێشمەرگەیەک و کادرێکی پارتی دیموکراتی کوردستان و کە جەنابی سەرۆکی پارتی دیموکراتی کوردستان جەنابی کاک مەسعود و کاک نەسیروان جێگرە و هەڤاڵانی مەکتەبی سیاسی و تەشکیلاتی پارتی ئەوەی دەبین ئەنی باڵ لە ناو پارتیا نابینی باڵ وەکو باڵ نییە لە ناو پارتی بەڵام بۆ چوون هەیە مەسەلەن من هەندێک لە کێشەکی مەعەن یان ڕووداوەک ڕوودە دەبیتن بۆ چوونەکی خۆم هەیە ئەگەن ناوەکو باڵ لە ناو پارتی ئەمن بەو شێوەی نابینم ئەحتمالی هەیە مەسەلەن ئەم بۆ چوونەکەم هەیە یشکە بەعەکسی بۆ چوونەکەی من ئەو شتە هەیە لە ناو خێزانیشدا هەیە و لە ناو هەموو دەرەوەی پارتی زۆر باسی ئەوە ئەکرێت کە لە ناو پارتیش دوو باڵی سەرەکی هەیە کێکی کێن لەلایەن سەرۆکی پارتی دیموکراتی کوردستانەوە ڕابەرایەتی یەکرێ و ئەوی تریان لەلایەن جێگرەکەیەوە تەسەوەڕ ناکەم ماری مەلا مستەفا زۆر لەوە گەورەترن بە تایبەتی مێژوویەکی ڕابردووی هەم خێزانیشیان هەیە لە قۆناغەکانی شێستەکان و ئەوەی ئێستاش کە دروست بووە پەروەردەی دەستی جەنابی سەرۆک بارزانیە تەسەوڕ ناکەم بگانە ئەو ئاستەکێ لە ناو خێزانێکی بچووک کێشە دروست بیتن زەرەر دەکەن بە تایبەتی لەو ئاستەیدا بە تایبەتی ئێستا خۆیان بە مەوقعی ئاساسی لە ناو بزوتنەوەی ئازادی خوازی کورد و لە ناو دەکوبرەی کیانی کوردی دەبینەوە شتی وا لە ڕووبدا ئابەتەن دژمنان داگۆترێ قسەک لەوێ یەک لەوێ یەک لەوێ بەڵام وەکو وازعی دوو فکرە و دووبال نا زۆر باشە ئەگە هەر لە قۆناغی نەوەکان بمێنمەوە ساڵی ٩٧ لە شەڕی نێوان پارتی دیموکراتی کوردستان و پارتی کرێکارانی کوردستان لە ناو هەولێر ڕووداوێک ڕووی دا کە چەنگەری لایەکی پەکەکەی تیا شەهید بوون تۆ بۆ تۆمەتبارە کرێت تۆ خوب بە تۆمەتبارە زانی ئەمە نەک لەو شەڕەکانی تریش خۆم تۆمەتبار نابینم و ئەو شەڕە زۆر زاری کەش باس کراوە ئەو شەڕە شەڕێکی بێبەرنامەی بوو بە ڕاشکاویش دەرێ لە پاش قۆناغەکانی دوای سیبێکی ئابوو و دامەزرانی حکوومەت و وەزارەتەکان بە تایبەتی دوو ئیدارەی وازع بوو هەلسوکەوتەکانی
پارتی کرێکاران زۆرێک بوو لە شێوازی خۆسەپاندن و ئیستیفزاز و داژیرکردن و چەندین جار ئاگادارکرانەوە بانکران کە دەتوانن وەکو پەیوەندیەکانی خۆتان بارگایەک دوو بارگاتان هەبیتن بۆ دامەزراندن و پێداویستی خۆتان کە لە سنوورەکان مەقەڵاتتان هەیە بەڵام پارتی کرێکاران زیاتر لە سی بارگای لەناو هەولێرتانە ئەوەش لەڕووی ئەمنیەتەوە خراپ بوو بەتایبەتی ئێمە کێشەی ناوخۆمان هەبوو مەشاکلەکانی شەڕی ناوخۆمان هەبوو زۆر زەر ئاگادارکرانەوە نەتیجەی کار گەیشتە ئەوەی هەیئەتیشیان دروست کرد لە ئاسایش و پۆلیس و لەشکری تایبەت و وەکو لیژنەی ئەمنی بۆ سوپای دووش نوێنەری خۆمان هەبوو کاکەمین نەزار ئەو کاتە جێگری من بوو نوێنەری بۆبوولەوە ئێ بتوانرێ ئیحتیوای بکرێن مەلوماتیان لەسەر کۆ بکرێتەوە و تا ڕادەیەکیش زەختەشیش بکرێتن پاکەکە زیاتر پێدرێژی نەکات لەناو هەولێر لەبەرەوەی سنووری چالاکی خۆی نییە و حەقی نییە سی بارگای لەناو هەولێر هەبیت ئەو شەڕە کوو ڕوویدا بە قەناعەتەوە درم ئەو شەڕە بەوێ بەرنامە بوو من ئەو کاتی لە مەسیفم کە شەڕ دەستی پێکرد و باعوکمی شێوە فشارێک کە لە ڕێی لیژنەی ئەمنیەوە هێزەکانی برێن سوپاید و لەشکری تایبەت و پۆلیس و ئاسایش و ئەو بابەتانە لە بۆ مەقاڵەتەکان چێوان پەکەکە خەریک بوون ڕۆژانە مناڵیان دەفڕان کچکوڕی هەولێریان دەفڕان یان خەلکی قەناعەت پێدەکرد ئەو گەنجانەی تازە پێدەگەیشتن یان ئیستیفزازی وایان پیشان دەدا کە ئەوان مەوقیع لەژێر دەسەڵاتی خۆتیان نەتیجەی شێوە هەندێک جوولەی پێشمەرگە و ئەولە ئەولای لە بەرامبەر مستەشفای جوپوری لەگەر لەشکری تایبەتی بۆ شەڕیان کە بۆ شەڕیان تەمەن ئەو ئیستیفزازی و ئەو زەختە زۆر بوو نەتیجەکە شەڕ دەستی پێکرد کە شەڕ دەستی پێکرد ئەمن هەتا گەیشت بۆ هەولێرەکە لە هەموو هەولێرە شەڕ بوو و نەتیجەکەی شەڕەکەش بۆی گەشت کەڕوویدا باشە بەڵام کەس دیل ئەکوژێت یعنی خەڵکێکی دەست بکەوێت لەناو بارگایەکە یا خەڵکی لەناو بارگایەکە بێت ئافرەت تەسەوڕ دەکەیت ئەمرکرابێتن دیل بکوژێ چۆن کوژران لە شەڕدا کوژران نەتیجەی شەڕ زۆر زۆر باسی ئەوە کرد کە پەکەکە لەو قۆناغەیە منداڵی ڕفاندووە بەڵام ئێستا پەکەکە لەم قۆناغەیە زۆر باشتر لەناو هەرێمی کوردستانە ئەوەی منداڵێکش نابینین ڕفێندرێت ئەو کاتی پەکەکە احترافی بە حکومەتی هەرێمی کوردستان نەدەکرد ئیسایکە ئێستاش بە ناخۆ نایکە ئایدۆلۆجێتی بەکەکەی تەنها عەزب تەنها بیر و باوەڕ کە هەیبی لایەزاریش لە ڕووی ستراتیژیەوە دەبی هەر پەکەکە بی و دەبی هەرێک یەک ڕێبەرش بیت باشە بەڕوم لە ڕووی ئەوەکان قەناعەت دەکەی مەسەلەن کابرایەکی گرێتی هەبیتن دیر بکوژیتن یان خۆی بە حکومبرێ پێشمەرگە و بە کەسێکی شارەزا لە بواری عەسکەری بیتن تەسەوڕ ناکەم چە دیر کوشتن شتێکی ترسنەوەکان هەیە لە ژیانی خۆمدا لە شەڕیشدا لەگەڵ زێشی عراقی لە هەموو عالەتەشیدا بە دەیان زار لە عالەتی زۆر خڕستریش دیل بە ساغی بە برینداری کە تەبەر دەستمان ئەوە هەموو ئەو پێشمەرگانەی کەس ماوەی 30 ساڵ زیاتر لەگەرە من ژیاون با ڕۆژێک لە ڕۆژان برێن وڵای دەمال دیلەشی کە شەقەش پێدا یان شتەشی وانە شتی وانە ئەسڵەن شتی وانە نییە ئەوە هەموو دیعای دوژمنە من لە ئەگەر تەماشای شەڕ بکەیت لە شەڕی مۆکان لە منتەقەی مێرۆزی 44 گەرگەی پەکەمان کە تەبەردەستی بە دیل ژمارەشی بە برینداری ئەگەر بکوژرا بەنە ئەو کاتی لە شەڕدا کوژرا هەمومان تیمار کردن و بە زندیتی و بەبێ حکومبرێ ئەدنا زەخت کردن لەسەریان تەسلیمی دەستگای ئاسایشمان کرد بۆیە هەتا ئەو شەڕەش کە گوتم شەڕێکی بێ بەرنامە بوو مەسەلەن باز دەکرێ دەرێن مەسعود بارزانی ئەمری کرد و هەولێر تەسویێ بکرێ بڕوات هەبێتن مەسەلەن ئەوە نییە پاساو ببینەوە ئەسلەن کاک مەسعودیش ئاگای لەو بڕیاری شەڕدا نەبوو من وەکو فەرماندەی سوپای دوو ئاگام لێ نەبوو دەنانەت ئەو کاتیش
لمصيب لا شودا بو شرك بو وكبري شو زختك بو لجنه امني داينا بو كزختي على سبكري فشاري على سبكري بارك كان ينشول بكن باشا بلام اوان تقيان لبيجمرجي كدو بيجمرجي لشكري تايبتيان شيك ايوا لكولينوتان لك بدوتر شلون لكولينو نخولينو على سر اوي كلاكا او بيجمرجاني كتوشي او شربون نتيجه او بو وكفشار فكا لبرامبر مستشفى الجمهوري للشكري تايبتا و بيجمرجي بريندار كل بيجمرجي شيك زور باشا جمال ماركا چی بخیزانی او گریلایانه الید که لحولیر لناو بارگا کانا کجران پیان درم او بالی خوینی اوانا او کسب استوی ده گری که بریاری ده لبی قعر را دبی لحولیر شر بکره و نابی لحولیر بارگا کانی پککا به شوازه چی یاسایی محقولانه بهبن دبي هولير إما كنت دشر كنترول إما ده. باشا. بلغتان هبول السروي كلا بقاعة وفرماني أو درابو. أما نوروي كي تبليغ كلاين أوان تبليغيان كل من لجنة أمني هار لوي أمريان بوهات بهيت شيوشي نابي تساول. زور باشا. أي جمال مرتكة شي بخيزاني أو شهيدانا ألد كلا شرينا وخويا كجران لنواني كيدو باردي. تمن رزو تقديرم هيا بو همو أو پیش مرگانی لهر دولا بتای بتی پارتی ویشتی و خزانه کانشان فیان درم او قناغی جیانی خباتی چکداری وایا که با حکمی فکری تون رویو تقبل نکردنی مقابل و صراعی عزبایتی نتیجه اوی کوا پیگ دادان دروز دبی و هر کسی شید لروانگوی خوی و لسر بیرو باور خوی عریسا گویا من درم زحی آونا که ترادیک فی نگریشتون استش ترادیک اگر هند عالتی دبینی لیره ولی هندک شرع درست دبیتن حینن او فکرانه بوی با امیدم او فکری نمینه روی بتوانی برجیانشی بخته ورنو دور لدرست بنوی او چیش مؤسساتنا لناو خوی کرسان درست باشا تو فرمانده سپای دو بود لناو پارتیا هیچ شبک هست به ازاری وجدان کرد که او هم ممکن جا کجران لشاری ناخویه من لتقی کمی که توشی چیشی ناخو بیما لنو ها تو سه و چار و توش بیما که فرض بوال سرمان لمنطقی دوری بالیسانی و زور متأثیر بیما و همو کاتا چیش تنانت دگر چکدارکانی فزجیری و چکداری اقمتیش بون من رؤیتی نتوی کردائیتی مها بوکن پیم خوش نباش شر در نگرم کنم ولی من هنده عالتی یک مسئله چی کردی داره اگر شر بردر که مالی گتی نساری دیفع لفت خود باشه اگر خوان خواسته استا شری ناو خود لنیوان پرتی یعن هر حزبی گیتری کلوزان رو با جمال مارد که باشداری اگر مسئله بیرو باورا مسئله باشدار نکردن نیا اگر لینک بیوی نتیجلی اثار درش بکرده و ریگت بیو بگریتن ناصر دوی دفاع لخود بکی من لگر شری ناو خونیم استاج لیازل پیم باشا لهندگ مسائل هیا تنظر بکی بس که باش کن نیو مالی کرتش چیش نبید تو یعنی لگل اوی که پرتیش تنظر بکا بوی نیو مالی کرت یک نشد تا اگر برجوان بیبره بلا اگر لید بگره نک بری قبولت ناکم زور باشا ناکو کی جمال مارد کو زعیم علی لسر چی بو والله امن او کن ناکوچی روزگل روزان مناقششی تندش مال لگر یک دری نکرد با بلا محتمال هیا مثلا لبوسیونی هندک ایش یان سر سرکنی چیششی لولا لولا بلا مو کن ناکوچیش معین لگر کاغ زعیم قصران تشتیوال نه سرگل سر او هبو من پیشتوش اون بتوت که تو تومد بارک رای بوی که اتیار رجل سورانی کانو دا صلات و هیمنه ان لناو پارتیا زیاد که او تید که او درشی تو وسطاواتو نه باعثوا من همون کاتشی بیکو اشمان کردو و تنسیقی تواریش با اقنی اوی او بکم اندامی سرکدهتی و کپیشتری که در کنگرکانی برین دو نو دو او دو رو بره و پاشن با اقنی وظیفه خوی وزیری پیش مرگ با پاشنش اکو اندامی فرماندهی لشکر با امیش اندامی فرماندهی لشکر با ما بود برش داد جگری فرمانده کشتی بوا
شتێکی بەسیتی لابەلای ئیمکانەیە لە هەندێک کێشە چارەسەرکردن یان هەندێک بە بەڵام وەکو مەسائلی شەخسی تا ئێستا کە هیچ شتێک فرمێ داوە بزۆر باشە ئەی ناکۆکی جەمال مۆردکە و کاکەمین نەجار لەسەر چیە ئەو سەیرا کە ئەمن قەت ناکۆچم لە کاکەمین نەبووە ئیمکانە ئەویشا وەکو لەسەر بۆ چوونەگەنە من یەک لەو کەسانە کاکەمین کە کاتی خۆی برن لە سنووری لقیدا کارژێری ناوچە بوو ئەمن ئەو کاتێک کە جێگری فەرماندە جێگری قیادی منتیقی هەولێر بوو لەسەر داوای خۆم و بە ئەو کوبرەی داواکردنی من هات وەکو مەسئولی ئیدارەی قیادی منتیقی هەولێر دامەزرا پاشان بە حوکمی پرژیری و هاوکارەکانی من دەستنیشانی ئەوەم کرد کە بە جێگری سوپای دوو و لەگەر زروفی وەزعی منیش بکە بۆ فەرماندەی سوپا و پاشانش ئەوەی بەو شێوەیە کێشەی شەخسی لابەلای لەماوەی من نیە من زانیاریم هەیە کە ئەو کاتی تۆ دیاری کرای بۆی بی بە سەرۆکی لیستی پارتی لە هەڵبژاردنە تەنها کاکەمین نەجار بووە کە ناڕازی بووە لەسەر ئەمە و ئەو ترێت کە تەنانەت ماوەیەکیش عاجز بووە لە ماڵەوە دانیشتووە لەسەر ئەم بابەتە تەسەور ناکەم شتی وا لە ڕووی کاکی چێ ناڕازی بوو تۆ بی بە سەرۆکی لیست لە پارتیا قەنەعەت ناکەم وەکو شەخس معەن دیار بیتن بەس ئیمکان هەیە بۆ چوون هەبوو بیتن لە دەستنیشانکردنی من بۆ سەرۆکی لیستی پارتی و کە دەستنیشانیش کرا خۆم ئەسڵەن ئاگام هەلێ نەبوو باشە پرسیارێکرد بڵێ چۆن دەستنیشان کرام یان لە خۆت پرسی یان لە سەرۆکایەتی پرسی کە چۆن تۆ دەستنیشان کرای بۆ سەرۆکی لیستی پارتی ئەمن جەنابی سەرۆک بارزانی دەستنیشانی کردم بۆ و پێشتر پێش برێ کۆتایی پێهاتنی لیستەکە کە تەقدیم بکرێ مەسئول لە قیشاڵ دکتۆر ئاراس داوای لێ کردم کە بەشدار بم گوتم لە وەرۆز ئی تەندروستیمە ئەو بابەتەم ناتوانم بەشدار بم بەڵام هاوکار دەبم هەروکو پێشوش هاوکاری هەموو هەواڵانی مڕەشەئینی ئەندامانی پەرلەمان بووە لە ئاخر کۆبوونەوەی کە کۆتایی پێهێنانی لیستەکەی بۆ تەقدیمکردنی لەوە تەسبیت بکرێتن جەنابی سەرۆک بارزانی دەستنیشانی ئەوەی کردبوو بڕیاریدا بوو کەم بوو بەمە سەرۆکی لیست کە پێشیان گوتم کە خەسرو گۆران تەلەفۆنی لێ کردم زۆرش داوام کرد کە برن عەفوم بکەن تەلەفۆن لەگەر سکرتێری عەزب کرد تەلەفۆنەکەی هەر نەگرت باوکمی نازم مەشغول بۆ ئەو بابەتانە تەلەفۆن لەگەر گوت ئەندامانی مەکتەبی سیاسی کرد کە فریام بکەون لە وەزعی دەربازم کرد چێ ئەرچی من و وەزی تەندروستی ئێستا من ئەوەی وەکو برێ هەڵ ناگریتن دوای تەلەفۆن لەگەر سکرتێری جەنابی سەرۆک کرد ئێوارەکەی جەنابی سەرۆک دەرچوو بوو پێمیان گوت شەو دەگەڕێتەوە سەعات نۆ مەجال دەبێتن تەلەفۆن بکە تەلەفۆن بکرد شەو لەگەری داوام لەکرد گوتم ئەگەر بکرێ هەرچەندێک سوپاست دەکەم بۆ ئەوەی کە عەفوم بکەی گوتی من بڕیارم داوە لە پێناو ئۆش بڕیارم داوە جەنابت هەق خۆتە ماندی بووی بۆ ئەوەی کە ئیسپات بکرێ ئەمە تۆمان لە فکرەوە هەموو ئەو هەواڵانەی کە ماندی بوونە لە ژیانی پێشمەرگایەت و خەباتی شاخ و شار و دەورتان هەبووە حەق خۆتانە بۆیە ئەوە بڕیاری بنە باشە لەسەر ڕووداوی سیوێکی ئاب تۆ لەگەڵ سیوێکی ئاب بوویت سیوێکی ئاب خۆی بە ئاو ناجوابدانەوەی ئیمکانەیە شێوازی تر تعبیر بکرێتن سیوێکی ئاب فەرز کرا لەسەر پارتی کە دەبی سیوێکی ئاب جێبەجێ بکە و پابەند بی لەبەر ئەوەی لایەنی مقابل هەرچەندێک خۆشنە ئێستا باسی بکەم دەستدرێژی کرد بەهێنانی لەشکری تری بێگانە وە کورتی پازداری هینا بۆ ئەوەی ڕامماماری لە هەولێر و لە سنووری سۆران بەتایبەتی بە قۆناغی تریش بۆیە فەرز بوو لەسەر پارتی بۆ پارێزگاری لە وجودیەتی خۆی و لە مانەوەی خۆی ئەویش هاوکاری داوا بکا لەلایەنێکی معەن بۆی بتوانی بەرپەرچی ئەو هێرشە و ئەو دەستدرێژە بدرێتەوە بۆیە من لەگەر سیوێکی ئابدا لەگەری دام و لە پشمەنیم و بە تەقدیرەوە دەرێم لەبەر ئەوەی بۆ پارێزگاری خۆمان شتش چاکمان کرد تۆ ساڵانێکی دوور و درێژ پێشمەرگە بوویت و لە دژی سوپایەک شەڕێکت کە پیانەوە سوپای ڕژەمی باس
چون قبول کرد که لباس پایه بیت و هنی وسخ خاکی کردستان و شامشان یک پلاژی هزینه کرد شام کرد. پس در بیتن شارکه من دژیر بکه ولات کم دژیر بکه مرج لسوارسیوی شی یا سایدا سر به عراق با. یعنی دی بسیم لشکریش تربینم با اوی پارسگاری لخویم پیاب کم. دسر و اساسه خیش ما او قناعته ای پیشته یه مرز دفاع لخو ممکن باشا بلام خو اوان پس دارن با اشکرایی نهی نکه با شویی که لسیوی که عباس و عراق باش نهی کرد بلگه کانی زندو دیار زور باشا اگر بگرم سر پرلمان تو سرو که لیستی پرتی بوید لحل جاردنه بلام که چونه ناو پرلمان و تو نبوید سرو که فراکسیون اما نکو کیو لانه کنی نو پارتی خوب بوای که تو نبید یا خود دعوا کرد خود ویدام من راستی براش که بیم امکانه گلیم ها بیتن لو بارده بلام بریاریک بو کدره هر بورش است من وکو پابندم با بریار کنی فرکسون دناو پارلمان دا بلام رکو بنو کنی فرکسون برجداری نکم دبلاي براستی هیچ بوسونو هیچ رئیش من ور نجیل ویدا بای من لکو بنو کانی فرانکسون برزداری نکم چه بود چون رای توی ور نگرد؟ سرکداتی چه بر یعنی لویا که کسی که در سروشی فرانکسون ده؟ با اکمی اوی که قرار کن لسرکداتی و دادستن دیر اوانس بر یعنی یعنی اگر بر یعنیشان دابای و داوانشان لما مکرد بای لو سروش فرانکسون من نم دکرد دبر اوی با اکمی وضعی تندرستیم ایشو کارا قرصه که فسروش فرانکسون هیتی مثلا سکه اکمیت فسروش فرانکسون ها اما صد در صد پیوندی من دانشتر من گفتگو من و تقدیر کردیم بر ریاله کنیم بر رزه و تقدیر دگرم بلا لمسائلی که بنا وکن لبروی پرسم پینا کرد بایم منو هندگ مسائلی خوم هی طبیعتی خوم هی اگه پرسم پیب که امکانی ها زور شتیت قبول دکم لام گه پرسم پینا که قد قبول نکم یعنی که توی سر دوام نکی لپرلمان ها بایم اوه؟ لپرلمان دوام دکم بلان با اکمی وزبی استم همو لکوبنو کانی دوری که لحولی کوبنو دبستیتن بر دوام دوام دکم بششی زورشی من با تقدیر و سپاسی حتی لحمسلو کاتی پرلمان دکم مراحتی وزعی من دکم هل وزعی تندرستی شم هم لوزعی استاشم بلان موکو دوام نکدن دوامی خوم دکم و اجازه ورده گرم زرهی دبینی در درسی یک دو زرسا لو روشانی که کوبنو هیا اجازه ورده گرم اگه نه بردوام ندوام کرد سور باشا سروشی پارتی دیموکراتی کردستان خوی اگه داری او بو کن تو نکرای به سروشی فرکسیون با قناعت ما چون اگه بر یارک در بسید دبی اش اگه دار بی ای او حالوی سی چی بود تویش پرسیاره که لما گلیساسی خوطان کرد او یکم باسه کده یکم که لبروی داری بر راشکایی جواب دوان لگنا لهیت مزال یک دا مناقش شد مثلا نکردی باشا پیوندی تو سیروان برزنی چونا پیوندی من زور باشا الان تنسق لنیوان تانانیه بعد لکاتی که دوتان لبنا چه نه با عکس و امن وکو موقع استا که لروی سربازی و که او للین زنابی سرکو دزنشان کرا بسر پرشتیاری معوری گویر رو مخمور من پابندی او بریارم لبروی مسیرت من و پیوشتا تنسیق بکن و ناو ناوش سردانی دکم او چند زر حد تیرا دونه تقریبا پیش روش اول اکنی بیما دو بخیرت نو هندگ اشکالاتی پیوشتی که هم آمو تو جگلوی که پیش مرگی که دیرین بوی لنا پرتیه لساش فرمانده محوری چی لیره بلا من که حتم بولد هیچ رتبه یکم بسر شانکان تو نبینی بلام هر لنا پرتیه خلق لدر و آلن کرکانی سروکی پرتی دیموکراتی کردستان بشکن رتبه زو گوره بسر شانیانوه اوان ام رتبانه هنده چوه هنه بیخنه سر شانیانو تو با بسر شان تاونیه که پیشمرگی که دیرین و فرمانده محوره گید امن با اکمی وزی استای تندرستیم تمن او رتبه امن اکبر سرطای دزنشان کنی او رتبانه بابزام لنو هتو شج بو و یکم زر مسوده کاد زنابی سروک بمنی پشانده او کاتش تقریبا رئی موابو او رتبانه دابش نکری لبروی اما لشکریشی
نظامی باشیوی یعنی هر کادری که رتبهش داده دی بزنی رتبه معنی چیه یعنی شواز نظامی که تربیه کردن ایشوکارکانی امریکانی تقدیر گشتنی رتبه کی مثلا کده بینم برادرک مثلا رتبه کومل نظامی بسیار لا قانون عسکری امن کلا قناخکانی سرتای هشتاوا او دورتانم کردیا کبرگ افسر بی نبی بچی سیاره باشوا یعنی هندگ ایشو کار بکا یعنی هندگ تصرفات بکا او بابتان دور لواقعیت سر باسی هر بای هم لبدایتی و لگر رتبه نبوی ما هر بایش پیش مرگاتی که و نایی پیش مرگاتی که لکم اللي همش تشی دورد باشا کراکانی مسعود برزانی حقی خوی انکا و رتبه نیان لسرشانه؟ اوان اوی که رتبه لسرشانه کاغ منصوره کاغ مسئولش با حکمی اوی که کاتی خوی فرمانده فوج بو لپیش رو داوکانی داعشو بز برکو زوترش و دوائی پا کبو فرمانده لوا با حکمی مصابه که خوی رتبه پی بفی برز بویتوا و لگر رو داوی کاغ وزی باری قرستر بو و موقع خوی لروی سربازی و به تدریزی هاتیا راست امکانیا لهندگ مسائلی ترفیعات و بابتنا هر تپیش بس فرصتی که اگر که وزی توش او وضعی نبایی امکانه بو او رتبانی بو شیوه ندگشته و استی بلان که هندگ شتیا فرض ده تپیش باشا یعنی که تی خوی امن مثلا زیگری که ده منطقه هولیر بوم اگر که عمر عثمان که تی خوی مسئولی سپای دوبل زوی لقوناخ کنی نه تو سو آنا اگر که عمر ما بایه امن ندمو فرمانده بوش شوش اشوا یعنی رتبکانی کاغوزیش دوی از رای او با کاغوزی با اکمی وز اینا او روداوی که هاتا پیش فرض که لسری کاغ منصور او رتبانه یعنی او ارکب بینیتا رتبه ها بو نبیت باشا بلان رتبه با ارگ و رجیره با اکادیمیا او با او با اکمی او استاش بشی زوری او با پیشمرگ و افسرانه که لکردستان کل قناخکانی سرتای تشکیل کردی لشکر کان لکردستان دتوانم برم سطاسیشی وکو برای درسی کلی سربازی نین وکو پیش مرگه یک با اکمی خواهده که موقعی من سبکه خوی رو پیده استردور حوالی اپلی حمیدی بسته اقلی درم شیشه کلوی ده نازنی معنی حمید روپی حمیدو لیواو مقدم چیه حقید چیه اگر بین سر اساس چی اکادمی سربازی امکان سطا پنجای بکوبری نتوانی قرصای او رتبه کل سرشانی تی موقع اکی خوی زیبا زیب کنی باشا تو بسی وقت کرد که سروش پردی دیمکراتی کردستان او کاتی او رتبانه بخشی و تو مستودگی بشانی تو ایو لنو ها تو شش کاتم رتبانه بخشاو نتو نه او نسباره مسوده بو با اوی لشکر منظم بکره ریک بخره و پاش تخلص کنیم دوران پیام بدریتن بلام او کادی گوتم دانا بسرد او رتبانه ویلی دی حیبتا که پیش مرگایتا که ضعیف دبیت استا شروط داریم زور حوال هیا مثلا لرتبه پلی گوره دایا بلام نزانی تحبیر لو رتبه بکاتن بو ارکانی خوی باش او مصوده که تو بینی دیجه که لکرکانی خوی تیابو چون؟ او مسوده ای که بشانی توی یه هیچه که لکرکانی خوی تیابو او کاتی تاوش نکنه بو لناو ناوانه مسوده بو نه هر نه بس رتبه که مسوده که که هاد بو که چون درستی بکن بله زور باشه من زور سپاس نکم با بجدار بوند لبرنامه براشکاوی جمال مرد که فرمانده محوری گویری هزی پیشمرگی کردستان سوال خیلی سلسان پیو خوشحال خوش رسان سپاس با ایوی برزیش که تا حساب بینر من تا بگشنو من لالقه اکتر ده هم لکتر ما خوشحال